وەلا بۆ وارداتی خۆمان، بۆ ژیانی خۆمان دەیکەین کاک. ئەرێ وەڵا جا ناچاری نەبێت چۆن بە بەیانی و بە زوو بە سەرما و بە گەرما دێین. ژیانمان نییە، ئەگەر ئەمە نەکەین هیچ کاسپی نییە، هیچ ئیش نییە. سەربژێوی ژیان لەسەری؟ ئەرێ وەڵا لەسەر ئەمەی دادەکە. کەی دێیت بۆ ئێرە و کەی ئەگەڕێیتەوە؟ وەڵا سەعات 8ی شەو دەگەڕێنەوە، 6ی بەیانی دێین بۆ ئێرە. ڕێگر نییە لە ناو بازاڕ وەکو شارەوانی و ئەو شتانە؟ کوڕە چۆن ڕێگر نییە، بەرێ وەڵا دادە گیان تا سەعات 3 و 2 کوڕم دەوێ دانیشێ، هەر پەلەماری دەدەن، لەمێ بۆیە لەوێ بۆیە دەمانگرن. ئەوە. خۆ کەسێکی کە نییە بێت لە جیاتی تۆ ئەم ئیشە بکا؟ نەوەڵا نەوەڵا نییە. ئەمڕۆژ دیسان هاتوومە دەر، ئەی ژینا ئەی ژین، ژیانی ئەمڕۆم بفرۆشم بۆ کڕینی نارین. وەڵا ئیتر کرێچیە و فەقیرین و ئیتر دەسڵاتمان نییە و تر لەیراش ئیشەکەن حکومەت نایەڵێ ئیش کەین، بەلەدیە نایەڵێ ئەی با فڕێیات و تر بەیانیان ئیشی بازاڕەکە هەیە حکومەت نایەڵێ. تر کرێچی مانگ 225 هەزار کرێ دەین و ئاو و مۆلیدە و ئەوەش کارەباکە حکومەتە تۆ ئەیبینی وایە سێ شەوەی بڕم بۆ کەی بۆ چواری بۆ دەی شەویەتەوە کارەبا. تر ژیانەکە ئاوا سەختە. گەر ئێمە ژیانمان هەبوایە ئەم هەموو فەقیر و هەژارە ڕووی نەکردە ئیرە. تا لە ئیراش بە لەدێ واز نایەنێ هەموو ڕۆژێ ئەیبات و ئەیەنن و ئیتر حاڵمان زۆر ناخۆشە بەڕاستی. لەم بازاڕە بێ ڕەحمەدا ژیان هەرزانترە لە نان، لەم بازاڕە بێ ڕەحمەدا ژیان هەرزان. وەڵا ئیتر لە دڵ فەقیریە ڕاستێکە. من لای برا براژنم، ئیتر بەیانیان ئێمە دەرەوە تا ئێوارە لێرە. من بەیانیان تر لە دەوری 10 و 9 ئەوانەوەیە. ئەرکی ماڵەوەشە لەسەرە وەکو خێزان؟ بەڵێ. ئەرەڵا ئەی چۆن ئەی گونجێنی چۆن ئەم؟ وەڵای گونجاندنەکە ئەوەیە بڵێم شەوانە ئیشەکەم، بەیانیان هەڵستم ئیشەکەم، ئیتر ئاوا بەساق. من ئەو کەسەم هەموو ڕۆژێ هەی ژینا هەی ژین، من ئەو کەسەم هەموو. وەڵا بە پارە شت کەمە و چزانم کوڕیچم هەیە بەخوا جا یارمەتیم و جا یارمەتیم نادەن. دوو کوڕم لە سەرمارەیە. ئەی چۆنە تۆ ئاوا دێی ئیشەکەی؟ وەڵا بێتاقەتم، پیاوەکەم تازە مردووە، دڵم تەنگە. ئەی لە ماڵەوە دانیشی باشتر نییە کە بۆ بێتاقەتیە؟ بەرە وەڵا لە ژووری دڵم وەندە تەنگە. ناچار نی بە ئیشەکە یعنی؟ ئێستا باشم جا گەشتە فرۆشە 2000 3000 دەسەکەی. کەی دێی بۆ ئێرە؟ تا کەی لێرە ئەبی؟ وەڵا ڕۆژاوا نییە ڕۆمەوە. ئاخ ئا دادە خزم و شگاڵتەم پێیەکەن. ئاخ ئا دادە خزم و شگاڵتەم پێیەکەن. ڕۆژ دیسان هاتوومە دەر، ئەی ژینا ئەی ژین، ژیانی ئەمڕۆم بفرۆشم بۆ کڕینی نانی سبەی. لێم ناکڕێ خاوانی نان، لێم ناکڕێ.